أنه يجب على الأصحاب بل على كل اتباع أولي الأمر الرشيد إطاعته. پێویستە لەسەر ئەصحابی پێغەمبەری خوا و ئومەتی پێغەمبەری خوا بەڕاستی گەورەی خۆیان، فەرمانی گەورەی خۆیان جێبەجێ بکەن. وەلی ئەمر مسوڵمان بێ ئیماندارە، نەک عارەقە بۆ سەرسەری بێ، نەک زیناکار و فاحیشەکار بێت تۆ بڵێ وەلی ئەمرە. ئەوەی کەوا ئەمڕۆ بەشکە عەبدوڵڵاخانی کوڕی سەلول هاواری بۆ ئەکەن و ئەڵێن ئەمە فڵان وەلی ئەمرە و فیساد وەلی ئەمرە. وەلی ئەمر خوا ئافەرمێت أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. منكم يعني من المسلمين، لە مسلمانان ئەهلی قورئان بێ، قورئان و سوننەت و شەریعەت جێبەجێ بکەن، نەک بڵێ ئەم شەریعەتە زیادەیە من قانونی وەزعیم داناوە. تۆ هەر بڵێ وەلی ئەمر، تۆ هەر تۆ پیاوی چاکە، نە وەلی ئەمر کابرا جوولەکە بێ و سەرۆکاری تۆ بکا، تۆ هەر بڵێ وەلی ئەمرە. خوا ئافەرمێ یەهود و گاور و ئەتباعەکانی وانی مەکەن بە گەورەی خۆتان. جا مامۆستا ئەفەرمێت ئەمە ئەبێ ئەصحابی پێغەمبەری خوا و ئومەتی پێغەمبەری خوا ئیطاعەی گەورەی خۆیان بکەن. گەورەی ئەمە پێغەمبەری خوا، علەمایانی شەریعەتن، علەمایانی مەزاهیبن، کە ئەمڕۆ وەهابێتی ئەمڕۆ دژی علەمایان وەستاون، سەرسەری و عارەقخۆری ئەکەن بە وەلی ئەمر، بەڵام ئیمامی شافعی، ئیمامی مالیک وەمانە بە گەورەی خۆیان دەزانن.